تۆ لەگەڵ شتە کوردەواریەکانە نێوانە چۆنە؟ بۆ نمونە لە خواردنە، لە جلوبەرگا، لە گۆرانیە؟ لەلای من شتە کوردەواریەکان لەبەر ئەوەی من بەمانە گەورە بووم، بەمە گۆشکراوم لە پێشینەی هەیە بۆ من. هەموو شتێکی خۆماڵی کە لەلای خۆمان بێت، چ لە خۆراکا، چ لە کاری دەست، چ لە جلوبەرگ، چ لە دەنگ و ئاواز، هەر هەمووی بۆ من لە پێشینەیەکی زۆر زۆر تایبەتی هەیە. بۆ بۆ نوێ مامللێکم بۆ بڵێ ئەخرەکری دەنگم خۆش نەوێت. مامللێک مامە بڵە شتێکمان بیستوە. ئەکری دەنگم خۆش نەوێت بۆ گۆرانیێنێت. بەهار خۆشە، خۆشتە بەناوەوە. بەهار خۆشە، شاری سەرداش، بچیا شاخی، بچی بۆگایاش. بەهار خۆشە، شاری سەرداش، بچیا شاخی، بچی بۆگایاش. کۆمت وێنای سێوی بەهاراش، کۆمت وێنای سێوی بەهاراش. ئەیار ئەیار دوورە یارم، وی تاریکە ڕۆژگارم. ئەیار ئەیار دوورە یارم، بی تاریکە ڕۆژگارم. دەنگ نەرزێ، زۆر سوپاس، زۆر سوپاس، دەست چاو خۆش بێ.